لێت دوای زیاتر لە دوو ساڵبانگەشەی ربەخۆی و جیابونەوە لە عراق و ئابوووری سەرربخۆ، دوجار مەسئت بزانانی سەرروکی پارتی دیموکراتی کوروسان ملی ڕێگەی بەرەو بەغدا گرتە بەر، سەردانەکەی بارزانی لەسەر ئاستی شەخامی عراقی نەک پێشوازی لێنەکرا، بەڵکو و کەوتەبەر هێرشی توندی پەرلەمانتاران و نوێنەرانی کووت لە سیسیەکان لەکەم کاردان ۆژدا پەرەمانارێکی فراکچۆنی دەوڵەت یاسا داوا دەکات داواکاری گشتی بە تۆمەتی بە تاڵامبرنی سامانی گشتی عراقو، دەست تێکەڵکردن لەگەڵ وڵاتانی بیانی یا داشتی دەستگیرکردن بۆ مەسئود بەرزانی دەربکات عبدول سەسلام مالکی رااشی گاندووە مەسعود بەرزانی تۆمتبارە بە تاڵامدی نەوت و دیاردەمانی دااتەکەی و بردننی بجێ هەرێمی کوردستان و ماماڵەکردن لەگەڵ گرروپی تیلۆرسسی داعش بۆیە بە پێی یاساکار پێکراوەکانی عراق بەرزانی وە کەسێکی داوەکرااو لەلایەن دادگاوە ماماڵی لەگەڵ دەکرێت راکسن و سربەخۆکانی سەربا و پەیمانەتی دەوڵەتی یاساش کە لەلایەن حسیێن شارستانی و سەرۆکاتتی دەکرێت پێی وایە سەردانەکەی برزانی هەوڵێکە بۆ بنیاددانانەوەی پەیوەندی سیاسی و بەژەوندیەکانی حێزبەکەی خۆی سادق لەبان لە لێدوانێکی ڕۆژەمەوەنیدا ڕایگانان، بەرزانی هەستی بە قورسی خۆراکە و شکستی سیاسەتەکانی بەرامبەر هاووبشە سیسیەکانی لە ناوخۆی هەرممی کوردستان کردووە بۆی هەولی دووبارە ڕێکەوتن لەگەڵ بەغدا دەدات و ملی ڕێگەی گرتووە بەرەو بەغات بەشێک لە کوتتە سسیەکانیش داوا لە سەرۆوە زیرانی عراق دەکەن لەبری ڕێکەوتن شار خاتە سەر بەرزانی بۆ جێبەجێکنی داواکارەکانی حکومەتی ناوەندی. لەوت چواریێۆشدا حەین قەدۆ پەڕمانتاری کوتلەی بەدە ڕایگانان پێویستە حیدرابادی بشار خاتە سەرردانی بۆیتەواوی ڕێکەوتن نوتەکانی لەگەڵ وڵاتانی دروسیە خبشێنەوە و نوتی هەرێمی ژڵادەسی کۆمپانای سوۆمە بکرێت چەند ڕۆژێک بەر لە سەردانەکەی بازانانی بۆ بەغدا حییدبادی سەر ووەزیرانی عراغ لەباری پرسیسەربخوۆی هەرمی کولوسان و ریفرانندۆمە و ڕایگەان قسە لەگەڵ هەندێک لە سەرکردەکانی کوور کردووە دەڵێن نیێک بۆ چیابوونەوە لەگەڵ عراغدا نیە تحدثت ايضا مع القاده الاكراد حول هذا الموضوع والكل من قسم لقل سركردكاني كورد كردوا سرجم ياندلين هيد جنيه بود جابون والعراق نيه او كاد ديك بيجنيه زيج باز لانجام داني ريفراندوم الان دا بيامي من أوي اگر ناتانو جاب ابنوا كواتر ريفراندوم بود شي و اذا يعني رسالتي لهم اذا لا تنوون الانفصال فلماذا ما الغرض من الاستفتاء سدانەکەی مەسئود بەرزانی بۆ بەدا لە کاتێکدا هەفتەی ڕابردوو پەرەمانی عراغ متمالەی لە و شار زێباری وەزیری پێشووی دارای عراخ و ئەندای مەکتتەبی سیاسی پاتی کاوکات خاڵی مەسئود بزانانیە سندەوە پڕواننتارێکیش پێی وایە ئەو سدانە پەیوەندی بە دەکننی زێباریەوە هەیە هەانفتلاوی سەرۆکی کوتەی ایرااد لە ئەنجمەی نوێنەرانی عراق کە پێشماوەیەك سەردانی مانی کردبوو میوانی یەکەتی نیشتانی کوردستان بۆ ڕایگانان مەسئوعود بزانانی ماوەی یاسایی سەرۆکاتەکەی کۆتایی هاتووو. هیچ شعەتێکی نەماوە ڕاشی گیان دەرکردنی و شار زەباری وای کردووە بەرزانی تەلەزول بۆ بەغدا بکات هاو کار لەگەڵ سردانەکەی مەسئول بزانانی بۆ بەغداد نوریمالی سەرکی ترافی دەوڵەتی یاسا باسینیهنیەکانی لەبارەی دوی دووخستنی و شارزەباری لە پۆستی وەزیری دارای ئاشدا دەکات مالی لە میانی چاوپێککەوتنیەکی ڕژەەوەی ئاشکای کردووە ڕۆژێک پێش ئەوەی لەلاەن پەرلمانەوە متمانە لە وششار زێباری پسندرێتەوە داوای هاوکاری لێ کردووە بەڵام ئەو ڕەتی کردتەوە بەنابرردنی بەرپرسانی باڵای پارتی بۆ نوریمالیکی لە پێنامانەوە لە پۆستە باڵەکانی حکومەتی عراغ لە کاتێکداە بە درێژایی ساڵانی راابرد و ئامادەم و لە پێناوب ژۆوننیەکانی خەڵکی کوردستان لەگەڵ مامالیکی ڕێبکەون و بەردەوامی ژوەک دوژمننی کوردێنیان کردووە